ئێستاش ڕێزدار مامۆستا هەردی تاهیر بەڕێوەبەری پەیمانگایەت بفەرمێ بۆ پێشکەشکردنی وتارەکەی. ئامادەوانی بەڕێز، خوێندکارانی خۆشەویست، دایکان و باوکانی بەڕێز، بە ناوی پەیمانگای یادەوە زۆر بە خاتانەکەم. ئومێد دەکەم ئەم فیستیڤاڵێکی پرسوود و زۆر باش بێ بۆ سەرجەم خوێندکارەکان. من دەستخۆشی لە ڕێکخرانی ئەم فیستیڤاڵاکەم، بە تایبەتی کاکە حەسەن کە ئەرکێکی زۆری کێشاوە. زۆر خۆشحاڵ بووین وەکو پەیمانگای یاد کە بەشدار بووین لە 4مین فیستیڤاڵی ڕێکخراوی زانستی پزیشکیدا. ئومێد دەکەم ئەم فیستیڤاڵە بۆ سەرجەم خوێندکاران سوودبەخش بێ. هیوادارم لە داهاتووە ئەم خوێندکارە بەڕێزانە کە لە ئێستایە لە خوێندکارن، هەروەها هەندێک لە خوێندکارەکان لە سەردەمی تەلەبایەتیانە کە خوێندکاری ئامادەیی بوون، خوێندکاری پەیمانگای یاد بوون، ئێستا زۆر خۆشحاڵ بووم کە بینیمەتەوانەیە. ئومێد دەکەم لە داهاتووە هەمویان پەرستاری باش، دەرمانسازی باش، دکتۆری زۆر باشیان لێ دەرچێت. ئێوە تەنها خوێندکار نین، ئێوە هاوکار و هاوپیشەی سەرجەم دکتۆرانی کوردستانن. هیوادارم ئەم خولانەی کە لەلایەن ئەم ڕێکخراوە ئەکرێتەوانەیە زۆر سوودبەخش بێ بۆ ئێوە کە جێگەی شانازیە بۆ ئێمە. هەمیشە پەیمانگای یاد لە خزمەتی سەرجەم خوێندکارandایە، هەمیشە دەرگامان کراوەتەوە بۆ سەرجەم خوێندکاران. زۆر خۆشحاڵم کە لەگەڵ ئەم ڕێکخراوە بەڕێزەدا کە هەمیش چەند ساڵێکە پێکەوە کارەکەین. ئومێدەوارم ئەم ڕێکخراوە دەرگایەک بێ بۆ کردنەوەی کار و پیشەی سەرجەم ئەو کەسانی کە بە دوای زانست ئاگەڕێن. سەرجەم ئەو خوێندکارە بەڕێزانە و پەرستارە خۆشەویستانە، دکتۆرە بەڕێزەکان کە هەمیشە دەرگامان کراوە بۆیان. ئومێد دەکەم ئەم ساڵی پڕهیوا بێ بۆیەوە. هیوادارم کە لە ئێستایە ئەوەی کە تەواوی کردووە خوێندنیان، ئەوەی کە لە خوێندنایە دوای تەواوکردنی خوێندنەکەی ئینشاءڵڵا لە شوێنێکی زۆر باشدا بمەزرێ. ئەوەی کە لە توانای ئێمەیە بێ وەکو پەیمانگای یاد، وەکو ماڵە گەورەکەی خوێندکاران، ئێمە لە خزمەتی سەرجەم خوێندکاران دای هەمیشە دەرگامان کراوەتەوە بۆ سەرجەم خوێندکاران. ئەوەی کە ڕۆژێک لە ڕۆژان پێویستی بێمە بێ، ئێمە هەمیشە لە خزمەتیاین. هیوادارم ئەم خولانە کە خولێکی زۆر ناوازەیە، من ئەبینم کە چەندین ساڵە ئەم ڕێکخراوە بەڕێزە کە لە ناو شاری سلەیمانی و لە هەڵەبجە و لە هەولێرە ئیشەکات، بەڕاستی ڕێکخراوێکی زۆر ناوازەیە. بەڕاستی ئەوەی کە بەشداری بێنم خولانەیە خولێکی زۆر باش فێرە بێ. ئومێدەوارم ئەوانەی کە بۆ ئەم فیستیڤاڵە هاتوون، ئەوەی کە بۆ ئەم خولانەی کاکە حەسەنەوان هاتوون، سوودێکی زۆر باشیان پێگەشت پێ، کە ئومێدەوارم هەرواشە، چونکەم کۆمەڵی کەسی بەناوبانگ و کۆمەڵی کەسی زۆر باشی هێناو بۆ خولەکانیان کە بەڕاستی جێگەی دەستخۆشیە. سپاس بۆ ڕێکخەرانی ئەم فیستیڤاڵە، سڵاوتان لێکم، سڵاو بۆ سەرجەم خوێندکاران، ئەندامە بەڕێزەکان، دەستخۆشیان لێکم. هیوای دوا ڕۆژێکی باشتان بۆ خوازم. دووبارە زۆر خۆشحاڵ بووم کە لەم فیستیڤاڵەدا بەشدار بووم. ئومێدی سەرکەوتنی زیاترتان بۆ خوازم. هەر سەربەرز و سەرکەوتوو بن. دەستان خۆش. زۆر سپاس بۆ مامۆستا هەردی تاهیر.